خۆشەویستان جوڵە وەرزێشیەکان ئەو چالاکیانی کە ئەنجامی دەین ڕەنگە گەر لە پێشتردا باو ببێ و شتێکی گرنگ ببێ ئەوە لە سەردەمی نوێدا زۆر زۆر گرنگترە لەبەرئەوەی کە زۆربەی مرۆڤەکان چالاکیان کەم بۆتەوە و شێوازی ژیانیش بۆ شێوازەیە کە تۆ قورستر ئەتوانی بوون چالاکیەکی وەرزشی لە نزیک خۆت لە ماڵەکەی خۆت ئەنجام بدەی ئەو کاتانەشی کە بەسەریە بی زۆربەی کات بە دانیشتنەوەیە لە شوێنێکدایە کە جوڵەیەکی وای تێدا نییە بتوانی سوودی لێ ببینی و ئەمڕۆ ئێمە بە دیاریکراوی باس لەوە دەکەین کە تا چەندێک وەرزش و جوڵە و پیادەڕەوی بۆ خانمان گرنگە بە تایبەتی پیادەڕەوی دەکرێ پیادەڕەوی چ کاریگەریەک لەسەر خانمان بەجێ بهێڵێ و ڕێکارە دروستەکانی چین بۆی کە خانمێک ئەنجامی بدا گرنگترین ئەو ڕێنماییانە چین کە پێویستە خانمان ڕەچاوی بکەن لە کاتی ئەنجامدانی ئەم چالاکە جەستەییە و چ سوودێکی تەندروستی دەروونی و جەستەیی بۆ خانمان هەیە و دەکرێت چ گۆڕانکاریەک لە لەم لایەنەوە دروست بکا بۆیان و ئەو خانمانەی کە بەراورد بۆ خانمانەی ئەو چالاکیانە ئەنجام نادەن چ جیاوازیەکیان هەیە و چ گۆڕانکاریەک لە ژیانیانە دروستەکە ئەمە و چەندین بابەتی زانستی گرنگ باس دەکەین بە میوانداری دکتۆرە شنۆ زاهیر مامۆستای زانکۆ کە لەم تەوەرە لەگەڵمانە دکتۆرە بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونت. باسێک لە تایبەتمەندی پیادەڕۆی بکەین جیاوازی چیە لەو چالاکییانەی تری جستەی کە ئەنجام بدرێن وەرزشەکانی تر کە باسی لێوە دەکرێت؟ بەڵێ تەبعەن یەکێک لە وەرزشە باشەکان ڕۆشتنە بەڵام گرنگترین شت لە وەرزشکردن پێش ئەوەی جوڵەکەت بکەی ئامانجەکەت چییە ئامانجی تۆ چییە چونکە ئامانجی وەرزشکردنەکانمان ئەگۆڕێت بە نمونە کەسێک ئایا نەخۆشە نەخۆشی شەکرەی هەیە نەخۆشی دڵی هەیە ئەمانە هەمووی بێت ڕۆشتن بکات کەسێکی ترمان مەسەلەن دووگیانە یەکێ لە وەرشە باشەکان بۆ خانمان ڕۆشتنە هەندێکی کەمان کێشەی جومگە و ئێسکەکانی هەیە یەکێ لە وەرشە باشەکان ڕۆشتنە یان هەندێک کەس بۆ داگرتنی کێش ئایا ڕۆشتن تەنها گونجاو بۆ داگرتنی کێش کەواتە یەکەم شت دیاریکردنی ئامانجدا لە دوای ئەوە جۆری ڕۆشتنەکانت ئەگۆڕێت بە نمونە ئەگەر من بمەوێت چەوریەکانی جەستەم دابەزێنم کێشێکی زۆرم هەبێت ڕۆشتن تەنها ناتوانێت ئەو کێشەت بۆ داگرێت بەڵام ئەگەر ئازاری جومگەم هەبێت ئەتوانم ڕۆشتنی لەگەڵا بکەم بەڵام باشترین جۆری وەرزشکردن و یعنی ڕۆشتن ڕۆشتنە لەناو ئاوە ئەمان جیاوازن. ئەگەر کەسێک کۆڵسترۆڵی بەرز بێ، LDL ی بەرز بێ، باشترین جۆری وەرزشکردن ڕۆشتنە. مادام ڕۆشتنە بە پێ، چۆن من بتوانم بە پێ بڕۆم؟ ئەو کاتە توانم پارکێک بەکار بهێنم و ئیش لەسەر بڵێین کۆئەندامی دڵ و کۆئەندامی هەناسەدانم بکەم، ئەویش بە بە چی؟ بە ڕۆشتن. ڕۆشتنەکانم زیاتر کە ئەو ڕۆشتناکەم ئەیکەم بە دوو بەشەوە، بە نموونە من کاتم هەیە دە دەقە بڕۆم، پێنج دەقەی بە خێرایی ئەڕۆم، ڕۆشتنێکی خێرا، پێنج دەقەی ڕۆشتنێکی لەسەرخۆکەم، ئەمە ئەتوانێت کۆڵسترۆڵ زیاتر دابەزێنێت. ئەگەر تۆ لەسەر یەک ڕیتم ڕۆشتن بڕۆیت یەک فەترە ئیستیفادەی لێکەی لە دوای ئیستیفادەی لێ ناکەی چونکە ئێمە لەناو وەرزشکردنا جەستە وەڵامدانەوەی هەیە بۆ هەموو جوڵەیەک لە دوای ئەوە ڕاهاتنی هەیە کە ڕاهاتنی هەبوو گەشتە مەرحەلەی ڕاهاتن ناتوانێت سوود لەو وەرزشە وەرگرێت کەواتە جەستەت لەو شوێنەیە وەستاوە. بۆیە ئێمە بزانین شێوازی ڕۆشتنەکانمان چۆن ئەنجام بدەین. بێگومان دکتۆرە باس با باس لە خانما بکەین حتمما هەموو مرۆڤێک پێویستی بە وەرزشکردن و پیادەڕەوی و ئەوانە هەیە فسلۆژی جەستەی ئافرەت تا چەند زەرورتر بێ لەوانەیە گرنگتر بێت کە بە جۆرە جۆرەکان وەرزش ئەنجام بدات چ لە ماڵەوە بێ یان بتوانێت پیادەڕۆیی بکات ئەگەر دەرفەت و کاتی هەبوو ئەمە تا چەند گرنگە بۆ خانمان گرنگی پێ بدەن؟ بەڵێ تەبعەن وەرزشکردن بۆ خانمان پێویستترە بۆچی لەبەرئەوەی بابەتێکی گرنگ هەیە کە ئێمە زۆر کەم باسێکین ژن و پیاو یەکسان نین لە ڕووی فسیۆلۆجی و سایکۆلۆژیەوە مادەم تۆ یەکسان نیت جیاوازیت هەیە ئەو یەکسانی کە باس دەکرێ مافە ئێمە مافەکانمان تێکەڵ کردووە جەستەی پیاوێک لە جەستەی ئافرەتێک زۆر زۆر جیاوازە ئەو جیاوازە فسیۆلۆجیانە چین کە لە نێوان جەستەی ژنا ئەگەر من لە ڕووە زانستیەکەوە باسی کەین جەستەی پیاوان بەهێزترە بۆچی لەبەرەوەی کاریگەری لەسەر هۆرمۆنی تستۆستێرۆنین زیاترە لە پیاوانە ئەم ڕێژەیە کە بەرزەبێتەوە قەبارەی ماسولکە گەورەترەکات لە ئافرەتانە ئیسترۆجین و پڕۆجسترۆن بەرزترە کەواتە کاریگەری لەسەر ئێسکەکانی باشتر هەیە ئەمە جیاوازیەکە کە لە ڕووی زانستیەوە ئەم جیاوازی ئەم جیاوازی قەبارەیە کاریگەری هەیە کاتێک کە کوڕێکە بینیت بە تایبەت لە کاتە مەرحەلەی هەرزەکاری مراهقی با بڵێین شتێک بەرزەکات و سێکی بەهێزترە بۆ کاریگەری هۆرمۆنی هەیە کاتە. تۆ ئەمە یەکێکە لە جیاوازیەکان یەکسان نیت. یەکێکی کە لە جیاوازیەکان کە لە نێوان ژن و پیاو قەبارەی دڵە، قەبارەی دڵی ئافرەت بچووکترە، کەواتە بچووکترە خوێنی کەمتر پێویستە، خوێنی ئافرەت تاوەکو نەوەکان ئەبێت بڕوا، لە دوای نەوەکان کێشەیە، بەڵام پیاوێک تا سا ئاساییە بڕوا، ئەمە جیاوازیەکی ترتە و جیاوازیمان هەیە لە کاتی ڕۆشتنا ژێر پێی ئافرەت تەختترە بۆیە زووتر هیلاکترە بێت، کە تۆ ئەم جیاوازیانەت زانی ئەتزانی جۆری وەرشەکان تۆ ئەم جیاوازیانەت هەبێ کەواتە پێویستت بە وەرزش کردن زیاتر هەیە بۆ بتوانیت ئەم جیاوازانە کەم بکەیتەوە بۆیە خۆی گەورەش لە قورئانە جیاوازی نەکردووە لە بڵین لە بینی ئافرەت و پیاوە بەڵام جیاوازی لە ئەرک و لە کارا هەیە ئەم کار و جیاوازی کە تۆ هەتا گەڕاوەتەوە بۆچی ئەبمە لە ڕووی بابەتە زانستیەکەوە باسی بکەین، بەڵێ لە ڕووی سایکۆلۆژی و بیرکردنەوە و تەنانەت ئەو مادەی کە لە ناو مێشکی مرۆڤا دەرەچێ خۆڵەمێشییەکە، خۆڵەمێشەکەی ئافرەت بەرزترە، پیاوان سپییەکەی بەرزترە، ئەمەش کاریگەری لەسەر ئەوەی هەیە کە ئافرەت بتوانێت لە یەک کاتا سێ کار بکات، بەڵام پیاو ئەتوانێت زیاتر تەرکیزی لەسەر کارێک بێ. ئەم جیاوازانە کە دروست کراوە، تەبعەن ئەگەر بگەڕێینەوە لە قورئانی پیرۆزدا هەمووی بە بۆت داڕژاوە یانی پلانێکە بۆت داڕژاوە کە چۆن لەسەری ئەڕۆی بەڵام ئێمە مافەکەمان تێکەڵی هەموو شتێک کردووە بەڵێ منیش لەگەڵەوەم کە ماف یەکسان بێت بەڵام کار و ئەرک و بەرپرسیارەتیت تۆ جیاوازە بۆیە لەبەر لە ڕووی زانستیەوە تۆ جیاوازی لە ڕووی زانستیەوە کاتێک کە وەرزشکردن ئەکەیت کچێک کە وەرزش ئەکات پێویستی بەوە هەیە ئەو جیاوازە فسیۆلۆجیانە کەم بکاتەوە لە ڕووی چیەوە لە ڕووی وەرزشکردنەوە باشترین جۆری وەرزشکردن بۆ ئافرەت تۆ ئەرکێکی ماڵەوەت هەیە، جوڵەکانت هەیە، ئایا ئەمە بێ بە وەرزش؟ نەخێر نابێ بە وەرزش کردن، چونکە جەستە وەک وتمان ڕایەت لەسەر ئەو بابەتە. بەڵام کاتێک کە یەیت وەرزشەکانی تر ئەکەی، هەندێک وەرزشمان هەیە ئەتوانی لە ماڵەوە ئەنجامی بەیت، چونکە وەرزش کردن لەوانەیە کاتی نەبێت ئەو ئافرەتە وە لەگەڵ ئەوەشا لەوانەیە ئەو کچانەمان یا ئەو ژنانەمان کە لە ماڵەوەن هەندێک جار کێشەیەک هەیە ئایا دروستە وەرزش کردن بۆ ئافرەتانمان؟ بەڵێ دروستە لەبەرئەوەی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم خۆی وەرزشی لەگەڵ خێزانەکەیا کردووە کێبڕکێی کردووە حەدیسی صحیحی لەسەرە کەواتە ڕێگری نەکراوە بەڵام لە چییە بڵین ڕێکخراوەتەوە ئافرەتان جلوبەرگە بەڵام ئەگەر لە ڕووی زانستیشەوە باسی جلوبەرگکەین هەندێک جلوبەرگی تەسک کە ئێستا لەبەر ئەکرێ لەلایەن ئافرەتانەوە کە وەکو مۆدێل و وەکو جوانی بۆ وەرزشکردن شیاو نییە چونکە ئەگەر ئەو مادانە بە جەستەتا بنووسێ ناتوانێ عارەقی پێویست بێتە دەرەوە کەواتە لەبەرکردنی جل بەپێی جۆری وەرزشەکان ئەگۆڕێت بەڵام باشتر وایە زۆر تەسک نەبێت. یەکێکی تر لە بابەتەکان کە باس ئەکرێت بەرکەوتەی ژن و پیاوە لە ئیسلامدا ڕێگری نییە بەڵام خۆ تۆ ئەگەر ئافرەتێک بێتوانی خۆ بە تەنها و لەگەڵ کۆمەڵێک ئافرەتی ترا وەرزش کەی یانی وە ناکرێ بە کێشەیەک یەکێکی تر لە ڕێنمایەکان بڵێین لەکە لە ئیسلامە بۆ ئافرەتان داڕژاوە مەسەلەن وەرزشکردنە لەو شوێنانەی کە قەرباڵخی تیا دەبێت مەسەلەن پیاوان نەیەنە ژوورەوە خۆ تۆ توانی وەرزش بکەیت ئەو شتانەت نەبێ ینی کێشەکان ناکرێ بە کێشەیەکەوە من نەتوانم وەرزشیش بکەم بەبێ وەی من نەتوانم لە ماڵەکەی خۆما وەرزش بکەم بەبێ وەی هیچ کەسێکیش چاوم نەبێ یەکێک لە وەرزشە باشەکان چییە کە من لە ماڵەوە بیکەم تاباتایە تاباتا ئەتوانێ ئیش بکا لەسەر هەردوو سیستەمەکەی جەستە کاتێک ئێمە وەرزشەکەین دوو سیستەم لەناو جەستەمانا ئەجوڵێت یعنی ئیلاهیەن خۆی گەورە پێی بەخشیوین سیستەمێکە پێویستمان بۆ ئۆکسجین نییە ئۆکسجینی کە ناو جەستەمانە ئەتوانێت وزەی پێویستمان بۆ دابین کە سیستەمێکی ترمان لە دوای دوو دەقەوە ناتوانێت جەستە ئۆکسجینی ناو جەستەت یارمەتیدەری بڵێین ئۆکسجینی دەرەکیت پێویستە لەم کاتەیە کە تۆ وەرزشکردن ئەنجام ئەیەیت ئەبێ لەسەر ئەو دوو سیستەمە ئەنجامی بیت تا بە تا توانێت لەسەر ئەو دوو سیستەمە ئەنجامی بات چۆن ئەکرێت پێنج وەرزش بۆ خۆت هەڵئەبژێری ئەتوانی ڕاکردن بکەیت لە شوێنی خۆت لەگەڵ ئەوەشا ئەتوانیت بە نمونە شناو بکەیت ئەتوانی بەتن بکەی ئەتوانی squat بکەی و ئەتوانی plank بکەی plank ئەوەی کە لەسەر دەست ئەوەستی ئەم پێنج وەرزشم بۆ خۆم هەڵبژاردووە نەتوان بیکەم بە شەش پەت پەتێن بکەم ئەگەر نەتوانم ئەتوانم سیانیان هەڵبژێرم 20 دقە 20 سانیە ئەم وەرزشە ئەکەیت بە نمونە من یەکەم دانە وەرزش لە شوێنی خۆم ڕائەکەم 20 سانیە دە سانیە ئەوەستم 20 سانیە دە سانیە ئەوەستم هەشت جار دووبارە یەکەم و لە دوایەوە دەقەیەک ئەوەستم وەرزشەکەی تر ئەکەم یانی ئەمە توانی لە ماڵیشەوە بیکەی بەبێ ڕاهێنەرت بوێ بەبێ ئەوەی بەرکەوتت لەگەڵ هیچ کەسێکا هەبێ بەبێ ئەوەی کێشەی ئەوە شتە بێ بڵێ من کاتم نییە بڕۆمە دەرەوە یەکێکی تر لە وەرزشەکانی تر کۆمەڵی تەمارینی کە ئێمە بە سویدی زیاتر لەناو وەرزشکاران ناسراوە. بەڵێ کۆمەڵە stretching ە ئەتوانی تۆ هەموو ڕۆژێ پێنج دەقە بۆ خۆت دابنێ ئەو کاتەت هەبێ. ئەگەر ئەم وەرزشانەشم نەتوانی بیکەم پێویستە ئەگەر ژنێک بیت یا پیاوێک بیت پێویستە لەسەرت هەموو ڕۆژێک کە بەیانیان هەستای لە خەو یەکەم شت ئیشکردنە لەسەر ئۆکسجین. ئۆکسجین چییە؟ بە لوت هەناسە هەڵمژم و بە دەم ئەیەمەوە. ئەگەر بتوانم بە لوت هەناسە هەڵبمژم بۆ پێنج سانیە لە ناو سییەکانما بیهێڵمەوە ئەمە وەرشێکی زۆر زۆر باشە بە تایبەت بۆ ئەوانەمان کە جگەرە کێشن بەداخەوە کە ئێستا بووە بە دیاریدەیەکی زۆر زۆر بڵاو vape و جگەرە کێشان وانە زۆر هاتۆتە ناو گەنجەکانمان کە ئەمە کاریگەرێکی خراپی هەیە لەسەر تەندروستی. دکتۆرە با باس لە سوودە تەندروستیەکانی بکەین لەسەر دەروونی خانمان لەسەر جەستەی خانمان چ سوودێکی هەیە و ئەو کەسانی کە وەرزشەکەن جیاوازیان چیە لەو کەسانی کە وەرزش ناکەن؟ بەڵێ یەکەم شت وەرزشکردن کاریگەرێکی باشی هەیە لە سەر ئارامکردنەوەی دەروون. بەڵێ. ئارامکردنەوەی دەروون بۆچی ئێمە هەموو جارێک ئەڵێین وەرزش بکە کاریگەری لەبەری کاریگەری لەسەر هۆڕمۆنەکان ئێمە کۆمەڵێک هۆڕمۆنمان هەیە کە لە ناو جەستەیە تەبعەن هەموو هۆڕمۆنەکان لە ژێر فەرمانی مێشکدان کاتێک کە مێشک فەرمانەیە بە جەستە بۆ ڕژاندنی هۆڕمۆنەکان هۆڕمۆنەکان بە پێی بڵێین جوڵەکانی تۆ ئەگۆڕێت بە نمونە کاتێک کە تۆ ئەتەوێت وەرزش بکەیت زۆر جار ئێمە ڵێن لە شوێنێکەوە بگۆڕێ بۆ شوێنێکی تر یعنی لە یەک شوێنا بە بەردەوامی وەرزشکردن باش نییە بۆچی لەبەرەوەی ئیش لەسەر هۆرمۆنێکە کا پێوترە دۆپامین دۆپامین گۆڕینی شوێنێک لە شوێنێکی تر ئەو هۆرمۆنت بۆ active ئەکات وەرزش ئەتوانێت ئەو هۆرمۆنت بۆ بکات دووهەمین هۆرمۆنی سیرۆتۆنینە سیرۆتۆنین بە دوو جۆر ئیشەکات یەکیان هۆرمۆنی خەوە بڵێن خەمۆکیە عسەبیە بابەتێکی تریشیان هۆرمۆنی بڵێن هەر خۆی کە ئیشی لەسەرەکە سیرۆتۆنین عسەبیە وەرزش ئەتوانێت چی بکات ئەتوانێت بارە ئیجابەکەیت بۆ هەڵبژێرێت کە بڵێن هادیەکەت پێ بەخشێت دوورە ئەگرێتەوە لە چی لە تووڕەبوون بابەتێکی ترمان لە هۆرمۆنەکان هۆرمۆنی گلیلین و لیپیتینە گلیلین چییە هۆرمۆنی برسێتیە لیپیتین هۆرمۆنی تێربوونە وەرزشکردن دەتوانێت ئەمەت بۆ چالاکات هەندێک جار تۆ هەستەکەی هەر برسینیت هەندێک جار هەستەکەی زۆر برسیت ئەمە هۆڕ بڵێن وەرزشکردن دەتوانێت ئەمەت بۆ هاوسەنگیەکەت پێ بەخشێ بکات بەڵێ یەکێکی تر لە هۆرمۆنەکان هۆرمۆنی ئەدریناڵینە هۆرمۆنی ئەدریناڵینت ئەتوانێت چی لێ بکات ئەتوانێت کەم کاتەوە ئەمە هەمووی ئەندرۆفینت بۆ زێ ئەکات بۆ چالاک ئەکات ئەمانە هەموو کاریگەرە دەروونیەکانە ئارامی دەروونی لە ڕێگەی هۆرمۆنەکانەوە بەخشێت هۆرمۆنەکانیش لە ژێر ڕکێفی مێشکماندایە. دکتۆرە زۆر یانی زۆربەی کات خانمان کە تۆزێک قەڵەو بن یان وەزنیان بەرەو سەرەوە چ ئینجا ئیتی بیر لە وەرزشکردنەکەنەوە بچنە قاعە یان لە ماڵەوە ئایا گرنگە هەر لە بیدایەتەوە بۆی نەگاتە ئەو وەزنە زۆرەی کە بۆی دروستە بێت وەرزش ئەنجامدا تا چەند گرنگە پلانی بۆ دابنێت کاتێکی بۆ دابنێ لەوانەیە جاری وە هەبێ بە چەندین کاتژمێر لە ماڵەوە گەر فەراغێکی بێت لەسەر مۆبایلەکەی بێ بۆچی گرنگی نەیا بە هەندێک کات بۆ وەرزش کە لەوانەیە ئەوپەڕی کەمتر لە کاتژمێرێکیشی پێ بچێت؟ بەڵێ تەبعەن وەرزشکردن کاتێک کە تۆ ئەتەوێت پێشەوەی کێشت زیاد بکرێت ئەبێ ئیش لەسەر میتاپۆلیزمی جەستەت بکەی میتاپۆلیزمی جەستە ڕێژەی ئەو کالۆریە کە تۆ وەرت گرتووە و جەستە چۆن بەکارهێنێت میتاپۆلیزم تاوەکو تەمەنت زیاتر بێت ئەم میتە ئەم سیستەمە لەناو جەستەتا خاو بێتەوە کە خاو بۆوە قەڵەوی ڕوو ئەیات بۆیە گرنگە پێش ئەوەی بگەیتە ئەو مەرحەلەیە بزانیت کە چۆن هاوسەنگی لە نێوان خۆراکەکەت لەگەڵ وزەی ڕۆژەکەت ڕێکەخەیتەوە بە نمونە من ئەمڕۆ خۆراکێکی زۆرم خواردووە کەواتە پێویستم بە وزەیەکی زیاتر هەیە بۆی بتوانم ئەو کالۆری کە لەناو جەستەمایە خەرجی بکەم لێرەدا ئێمە کێشەیەکمان هەیە تا برسی نەبین نان ناخۆین یان تاوەکو پێویستمان بە جوڵە وەرزشیەکە نەبێت جوڵە ناکەین هەندێک کەس حەزی لە وەرزشکردن نییە هەر بە تەبیعەت حەزی لە وەرزش نییە حەزی لە جوڵە نییە بەڵام ئەگەر کەسێکی متدەین بێ ئەتوانێت نوێژە سوننەتەکانی بکات ئەمە کاریگەریکی باشی هەیە کاریگەری بێت زۆر نوێژکردن یەکێکە لە هەرە وەرزشە باشەکان کە خوای گەورە بۆ مرۆڤی بە ئیجباری داناوە تۆ هەموو کاتەکان سوودێکی تایبەتی هەیە نوێژی بەیانیان بۆچی زۆر بەسوودە یعنی زۆر تەئکیدیش ئەکرێتەوە لەسەر نوێژی بەیانیان و هەندێکیش لە مامۆستایانی ئاینیمان زۆر تەئکید دەکاتەوە لەسەر نوێژکردن تەنانەت بەوە دای ئەنێت ئەڵێ ئەگەر نوێژەکانی تریشت بکەیت بە قەدەر نوێژی بەیانیان خێرت ناگا لەبەری نوێژی بەیانیان ئێمە کاتێک کە شەوان ئەنوین سوڕی خوێنی لە ڕووی زانستیەوە سوڕی خوێن خاوە بێتەوە کە خاو بووە هەرچ گیرانێکی چەوری لەناو جەستەتا هەبێت ئەگیرێت لە ڕووی وەرزشیەوە لە ڕووی زانستی وەرزشەوە ئێمە دایمەن ئەڵێن شەو ڕۆژت بکە بە سێ بەش بەشی کۆتایی هەستە جوڵەیەک بکە. بۆی ئەو گیرانە تووشی جەڵدەی دەماخت نەکا. کەواتە نوێژی بەیانی کە دانراوە بۆ مرۆڤەکان لە هەمان سیستەمی زانستیایە تۆ ڕێک سێ بەشەکەیە کە لە شەو هەڵەستیت. لە کاتی نوێژی نیوەڕۆانە لە نوێژی نیوەڕۆانە سونەتی هەیە توانی سونەتەکە بکەیت توانی فەرزەکەت بکەیت سونەتێکی ترت لە دوای ئەو بۆ دانراوە. بۆچی؟ لەبەرئەوەی باشترین کات ئەگەر من بمەوێ ماسولکەیەکی بەهێز بکەم ماسولکەم بەهێز بکەم باشترین کاتم نوێژی نیوەڕوانە جوڵەی وەرزشیمە لە دوای نیوەڕۆ بۆی بتوانم ماسولکانم بەهێز بکەم نوێژێکی ترمان بۆ دانراوە لە بینی نوێژی بەیانی بۆ نوێژی نیوەڕۆ باشترین کاتە ئەگەر خۆراکت نەخواردبێ ئەتوانی زۆرترین کالۆری پێ بسوتێنی بەڵام ئێمە وەکو سوننەت بۆمان دانراوە نوێژی عەسرانمان باشترین کاتە بۆچی لەبەرئەوەی ئارامی دەروونی ئەبەخشێت ئەتوانی وەرزشی تیا بکەیت نوێژی ئێوارانمان بۆ دانراوە بڵێ مەغریبمان بۆ دانراوە دوای عیشات بۆ دانراوە هەمووی ئەمە کاریگەری هەیە لەسەر ئەوەی زۆرترین کالۆری بسووتێنن یەکێکی کە لە کاتەکانی نوێژ پێت ئەڵێ بە پێ بڕۆ بۆ مزگەوت بۆچی لەبەرەی ڕۆشتن پیادەکردن یەکێکە لەوەی کە توانی کالۆریکی زیاتر بسووتێنی تەنها شتیشە لە نوێژکردنا کە پێویستت بە ڕاوێژی بڵێن ڕاوێژکردن بە پزیشک نییە بەس نوێژە بەڵام هەموو جۆرە وەرزشێک کە بێتە ڕاوێزی ڕاوێژکردنی بە پزیشک هەبێت بە تایبەت ئەگەر کەسێکیش ئافرەتێکیش دووگیان بێت کێشەی نییە لەوەی نوێژ بکات بەڵام کێشەی هەیە لەوەی وەرزشکردن بکات کەواتە بۆیە بە دووەم بە دووەم فەڕیزەیە بەڵام بە یەکەم فەڕیزەش لێپرسینەوە لەسەر مرۆڤ لێکرێت لەبەری سوودێکی زۆر زۆر تەندروستی هەیە بۆ مرۆڤ کەواتە ئەو کەسانەمان ئەگەر کەسێکە متەدەینە نوێژەکانی ئەتوانێت سونەتەکانی زیاد بکات ئەگەر جوڵەیەکی وەرزشیش بکات لەگەڵی ئەوە کالۆریەکی زۆر باشتر ئەسوتێنێ کاریگەرێکی زۆر باشی بێ لەسەر تەندروستی. دکتۆرە خانمان هەمیشە باس لەوە ئەکەن کە ئێمە ئەرکێکی زۆری ماڵەوەمان لەسەرە بە ڕۆژەکە هەر ئیسراحەت ناکەین بەردەوام ئەجوڵێین کە بۆچی پێویستمان بە جوڵەی جەستەییە بۆ پێویستمان بە وەرزشە جیاوازی ئەو وەرزشە چیە کە بە پلان ئەکرێت لەگەڵ ئەو ئیشانەی کە خانمان لە ماڵەوەی کەن ڕۆژانە پێم باش ئاماژە بۆ بەڵێ تەبعەن وەرزش کردن خۆی سوودێکی زۆری هەیە کاتێک کە ئافرەتان وەکو وتمان لەبری جیاوازی فسیۆلۆجی و سایکۆلۆجی زیاتر پێویستی پێ هەیە تۆ ئەبێت هەموو هەموو ڕۆژی خۆت بڵسەن تەرتیب بکەیت کارەکانی خۆت تەرتیب بکەیت پلانی بۆ دابنیت نابێت لەسەر یەک ڕتم مەسەلەن ژیانی خۆت تەنها ئیشکردن ناچێتە بابی ئەوەی کە بتوانێت کالۆریکی زۆرترت بۆ بسوتێنێت یان جەستە چونکە وتمان ڕاهاتن هەیە جوڵە وەرزشیەکان هەموو ڕۆژێک تۆ توانی دە دەقە تەنها دە دەقە بۆ خۆت دابنێی کۆمەڵێک جوڵەی وەرزشی هەیە لە ماڵەوە بیکەیت ئەگەر بتوانی پارکەکان بەکاربێنیت ئەوە کارێکی باشتر ئەکەیت بە نمونە من حەز ناکەم بچمە فتنسێک. عاتر بەیانیان زوو باشە دکتۆرە؟ ئەگەر بتەوێت چەوری جەستەت بسوتێنیت قەڵەو بیت باشتر وایە بەیانیان پێش نان خواردن ئەگەر کێشەی نەخۆشی شەکرە و نەخۆشیە درێژخایەنەکانی نەبێت چونکە ئەو ناتوانێت بەبێ ئەوەی خۆراک بخوات ناتوانێت جوڵەی وەرزشی بکات کاریگەری باش نابێت ئەتوانێت بەیانیان بەکاربێنێت ئەگەر بمەوێت جەستەم کێشەی نەبێت بمەوێت ماسولکەکانم بە بەهێزی بهێڵمەوە بۆی کێشەی تەندروستیم لە دوای 45 بۆ 50 ساڵ بۆ دروست نەبێت باشتر وایە لە دوای نیوەڕوان ژەمێکی خۆراکت بەکارهێنابێت ئەجا وەرزشکردن بکەیت ئەگەر کەسەکە ئارامی دەروونی بوێت هەندێک کەسمان هەیە خەمۆکی هەیە پەنا ئەبات بۆ وەرزشکردن باشتر وایە لە عەسرانە بۆچی پارکەکانیش بەکاربێنێت لەبەرئەوەی شوێنە سەوزەکان یارمەتیدەرێکی باشە بۆی کە ئۆکسجینێکی باشتر هەڵبمژێت بۆ کەسانێک کە کێشە دەروونیەکانیان هەیە شەوانیش زیاتر بۆ ئارامی جەستە باشترە نەک بۆ وەرزشکردن کە ئێمە زیاتر ئێستا لە شەوانە وەرزشکردنەکەین چونکە باشتر وایە خەوەکانت ڕێککەیتەوە چونکە چەندێک کاریگەری وەرزشکردن باش بێت لەسەر ئەوەی کە جەستەت تەندروستیەکی باشی هەبێت خەوەکەشت ئەوەنەیە خۆراکەکەش ئەوەنەیە کەواتە پلانی وەرزشکردنەکەت خۆراک و خەوی لەگەڵا بێت خەویش باشتر وایە لە دوای نۆی شەو بۆ دەی شەو یانی دەی شەو ئیتر تۆ هەوڵ بەیت بنویت لەبەرئەوەی ئیش لەسەر هۆڕمۆنێک بکەیت کە پێی وترێت میلاتۆنین هۆڕمۆنی میلاتۆنین بە سێ بەش ئیشەکات بەشی یەکەمی وردە وردە ئەچیتە ناو سیستەمی خەوە کە لە دەی شەوەوە تر دەست پێکات لە دوانزە بۆ یەکی شەو ئیتر ئەچیتە قوڵای خەوە تا سێی شەو لە دوای سێی شەوە تر لە بەرەبەیان وردە وردە کەمتر ئەبێتەوە بۆیە لە پێغەمبەرمان صلی اللە علیه وسلم هەمان شت ئەو بابەتەی ڕوون کردۆتەوە وتویەتی شەوان زوو بنوون بەیانیان زوو هەستن چونکە ئەو هۆڕمۆنەش بەس لە تاریکیا ئیشەکا بۆیە باشتر وایە ژوورەکەت تاریک بێ کە بۆ خانمانی دووگیانیش گرنگە جوڵە وەرزشیەکان هەندێک خانم هەیە لەو کاتە لەبەرەوەی کە خۆیان ناڕەحەتن بێتاقەتن پێیان وایە ئەم جوڵە جەستەییانە پێویست نییە. بەڵێ تەبعەن خانمان ئەوانەی کە دووگیانن بە سێ جۆر وەرزشکردنەکەی ئێمە بە سێ هەفتەی یەکەم، سێ هەفتەی ناوڕاست، سێ هەفتەی کۆتایی بەم جۆرە بەرنامەی وەرزشی بۆ داڕشین. یەکەم شت ئەبێ ڕاوێژی پزیشکی هەبێت. یانی زۆر گرنگە. پزیشکەکەی خۆی ڕێگە پێدانی پێ بکات چونکە هەندێک جار وەرزشکردن لەو کاتەیە لە ڕووی تەندروستیەوە بەڵێ بۆ هەندێک حاڵەت گونجاو نییە ئەگەر کێشەی ئەو حاڵەتەی نەبوو پزیشکەکەی ڕێگەی پێیە ئەتوانێت سێ بەشی یەکەم چۆن وەرزشی تیاکات باشتر وایە ئەو وەرزشانە بکات کە stretching و کە تەنها جوڵەی ئاسانە باشترین جۆری وەرزشکردن لەم کاتە بۆ ئەمانە ڕۆشتنە ڕۆشتن بە پێ پیادەیە سێ بەشی ناوەڕاستیان سێ مانگی ناوڕاستت ئەتوانی هەموو جوڵە وەرزشەکانی تیاکەی باشترین جۆری وەرزشکردن مەلەوانیە ئەتوانی مەلەوانی تیا بکەی ئەتوانی هەندێک چالاکی جوڵەی کە ئێمە وەکو هێورکردنەوەی مێشک وەکو جوڵەکانی یۆگا کە یۆگا وەکو چالاکی نەک وەک بابەتە ڕۆحانیەکە چونکە ئەوان دروست نییە ئەتوانیت ئەو بابەتە وەرشانی تیا بکەیت سێ بەشی کۆتایی زیاتر وەرزشکردن گونجاوە بۆ وەی کە ئیش لەسەر مەنتیقەی حەوز جوڵاندن ئەکەیت بۆی بتوانی مناڵبوون بە ئاسان ڕێگارە سروشتەکان بکرێت کات وەرزشکردن بۆ جۆرە ئەکرێ بۆ ئافرەتان. بەڵێ زۆر لە پسپۆڕان ئاماژە بەوە دەکەن هۆرمۆنەکان لە ئافرەتدا تێکچوونی ئەم هۆرمان زۆر جار ڕووئەیا بوونی وەرزش کاریگەرێکی باشی ئەبێت لە ڕێکخستنەوەی هۆرمۆنەکان لە زانستی وەرزشیا شتی وا بوونی هەیە؟ بەڵێ بەڵێ چونکە وەکو وتمان وەرزش کاریگەری هەیە لەسەر ئارامکردنەوەی دەروون هەندێک جار ئەو حاڵەتی تێکچوونانە سترێس و قەلەقی و دڵەڕاوکێ و خەمۆکی و ئەوانە دروست دەکات کە ئەمانە دروست دەکات وەرزش کاریگەری هەیە لەسەر ئارامی وتمان کاریگەری هەیە لەسەر هۆرمۆنەکان هۆرمۆنەکان کاریگەری هەیە هۆرمۆنەکان چییە لەژێر فەرمانی مێشکان کۆنتڕۆڵی ڕژێنەکانی مێشک ئەیکات هەموو فەرمانەکان کە لە مێشکەوە دەرئەچێت گۆڕانکاری هۆرمۆنەکان ڕوایە کە تۆ هاتی لە ڕێگەی وەرزشکردنەوە ئەم ئارامیەت بەخشی بە جەستەت بۆیە کاریگەری ئەوەی ئەبێت کە بتوانی چی بکەیت دەروونت ئارام کەیتەوە دەروونت ئارام کردەوە کاریگەرت ئەبێت لەسەرەوەی کە بتوانی هۆرمۆنەکانت هاوسەنگ کەیتەوە بۆیە کاریگەریی باش ئەبێت هەندێک جاریش وەرزشکردن کاریگەری هەیە لەسەر وزەیەکی زیاتر بسووتێنی کە وزەیەکی زیاترت سووتان خۆراکێکی باشترت پێویستە لەم کاتەیا خۆراکەکانیش کاریگەری هەیە لەسەر چی وزەیەکی باشتر بۆ بۆ مێشک دروست دەکات لە ڕێگەی گلوکۆزەوە. بەڵێ دکتۆرە باسێک لەم کتێبە بکەین وەرزش لە ئیسلامدا کتێبەکە هی خۆتە تا چەندێک ئەم بابەتە گرنگە و هەوڵت داوە چۆن وەرزش و ئیسلام بێکەوە کۆ بکەیتەوە؟ بەڵێ تەبعەن من خۆم خاوەنی یانزە کتێبم زۆرینەی کتێبەکانم زانستین و بە سوپاس بۆ خۆی گەورەش سا کتێبەکانم ئەتوانم بڵێم وەکو پرۆگرامێکی خوێندن لە ناوەندەکانی پەروەردەیە مامۆستایان استفادەی لێکەن و لە زانکۆ و پەیمانگەکان استفادەی لێکەن تەبعەن من هەر جارە و کتێبێکم نووسیوە لەسەر ئەو بابەتانەی کە پێویستن بۆ کۆمەڵگا یەکێ لە پێویستیەکان لە ئیسلام و وەرزشکردنە پێکەوە بەستینەوە چونکە هەندێک جار ئێمە گوێمان لێ بووە کە وتراوە وەرزشکردن گونجاو نییە لە ڕووی ئاینی ئیسلامەوە گونجاو نییە و بە تایبەت تەئکید لەوە سەر ئەوە کراوەتەوە کە نابێت ئافرەتان وەرزش بکەن لەبەرئەوەی لە ئیسلامدا ڕێگە پێدان نییە من بۆ وەڵامدانەوەی ئەم شتانە هاتووم دوو بابەتی زۆر گرنگم بەیەکەوە بەستەتەوە زانست و ئیسلام تەبعەن قورئانی پیرۆز کاتێک کە خوێنیتەوە خۆی تەواو زانستێکە و ئاینی ئیسلام فڕەڕەهەندە ئیش ناکات تەنها لەسەر ئەوەی کە بڵین لەسەر یەک بابەت بەس بابەتە عیبادەتێکەی بێت بەڵکو ئیشەکە لەسەر جەستەی مرۆڤ ئیشەکە لەسەر دەروونی مرۆڤ ئەم جەستە و دەروونە ئەبەستێتەوە بەچێ ئەبەستێتەوە بە زانستەوە من لێرە هەموو ئاماژەم بە ئایەتە قورئانیەکان کردووە کە زۆر باسی ئەوە ئەکات ئەبێ جەستەیەکی بەهێزت هەبێ ئەبێ دەروونێکی ئارامت هەبێ ئەم بابەتانە لە ئیسلامە مادەم باسکراوە لە زانستیشا هەمانە و یەکێک لە بابەتەکانی تر کە من باسم کردووە جیاوازی ژن و پیاوە لە ڕووی زانستیەوە هەر هەموویم باس کردووە کە جیاوازیەکان چییە لە ئیسلامیشا ئەرک و جیاوازیەکان چییە ئایا لە ئیسلامە جیاوازی کردووە لە نێوان ژن و پیاوە؟ نەخێر جیاوازی کردووە لە نێوان ئەرک و کاردا. ئەرک و کار من هەموویم باس کردووە بە حەدیسەکانی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بە ئایەتە پیرۆزەکان هەمووی باس کراوە و جیاوازیەکان باس کراوە لێرا چییە و بۆی ئەم جیاوازانەی کە لە نێو خەڵکا باسیەکان من لە ڕووی زانستیەوە هەمووی یەکێکی تر لە بابەتەکان مێشک و دڵە لە ئاینی ئیسلامدا دڵ باس دەکات بڵێین لە قورئانی پیرۆزا پێمان ئەڵێ قلوب هەموو دڵەکانتان ئەوە ئاماژە بە دڵەکان ئەکات لە کاتێکا لە ڕووی زانستیەوە مێشک کارەکان ئەکات بۆچی ئیسلام ئەو بابەتەی باس کردووە چونکە نیوە مێشکی مرۆڤ دوو نیوە گۆیە لای ڕاست و لای چەپمان هەیە جەستەی مرۆڤ پێچەوانەی مێشک ئیش ئەکات لای ڕاستمان پەیوەستە بە لای چەپمانەوەی مێشک لای چەپەوە پێویستە بە لای ڕاستەوە کاتێک کە باسی لای چەپت ئەکا ئەو کارانەی کە باسی دڵت ئەکا لە ئیسلاما ئەو کارانەی کە لای بڵێن ڕاستی مرۆڤ ئیشەکات لای مشکمان لای ڕاست کە پەیوەستە بە لای چەپەوە ئیشی چێکە ئیشی خۆشەویستی و بەرپرسیارەتی و ئیمان و خۆشەویستی و هەمووی لای ڕاست ئەو کاراکە بۆیە خوای گەورە ئاماژەی بە دڵ کردووە ئەگەر ئاماژەی بە دڵ نەکردایە لە ئێستایا ئەتوان بڵێم قورئان بە ئەوە ئەیانوت کام لای مێشک لە ڕووی زانستیەوە لاکی ترمان لۆژیکە لای چەپمان لۆژیکە قسەکردن و هەموو شتێک زمانمان لای چەپ ئەو کارانەمان بۆ کات بۆیە هاوسەنگی لە نێوان مێشکمانە وەرگیراوە بۆیە من ئەم بابەتانەم هەمووی بە ئایەتی قورئانی بە بڵێین توێژینەوەکان ئاماژەم پێکردووە کە چیەکە بۆیە مێشک و دڵ دوو بابەتی زۆر گرنگن لە ئیسلامدا کە باس ئەکرێ لە قورئاندا و هەم لە ڕووی وەرزشکردن و زانستی وەرزشکردنیشەوە زۆر تەئکیدی لەسەر ئەکرێتەوە. دکتۆرە پێت وا نییە خوای باڵادەست ئەو فەرزانەی بۆی داناوین حیکمەتێکی جوڵەی تێدایە هەمووی یانی جوڵەی تێدایە بۆ نمونە ئەوە نوێژ وەک ئاماژت پێکرد بێت بە جوڵەوە ئەنجام بدەیت گەر جەستەت سالم بێت و هیچ کێشەی نەبێت بۆ نمونە حەج و کەعبە سوڕانەوە بە دەوری کەعبە بە هەمان شێوە یان بە ڕۆژوو بوون کە برسێتیەکی زۆرت بۆ دێت هەموو ئەمانە حیکمەتێکی تەندروست باشی بۆ مرۆڤیشی تێدا نییە؟ بەڵێ تەبعەن من هەموو لە کتێبەکەما باسی ئەو بابەتانەم کردووە یەکێ لە گرنگیەکانی بڵین لە ئیسلامدا کە هەیە کەعبەی پیرۆزە تەبعەن کەعبەی پیرۆز لە دوو ڕۆ لە دوو ڕۆ لە من باسم کردووە لەناو کتێبەکەما لە ڕووی زانستیەوە هەمانە بۆچی هەموو شتەکانی ئیسلام دەستە ڕاستە تەنها سوڕانەوەمان بە دەوری کەعبەیە بە لای چەپایە بۆچی چەپ بەکارەهێنین تەبعەن ئەگەر لە ڕووی زانستیەوە باسی ئەم بابەتە بکەین کەعبەی پیرۆز بەدەر لەوەی ڕۆحانیە و ئیش لەسەر ڕۆحەکات یەکێک لەوانە دڵە دڵی مرۆڤ لە لای چەپمانایە بۆیە نزیکە لە کەعبەوە ئەمە بابەتە ڕۆحانیەکەی کە ئیشی لەسەر ئەکات بەڵام لە بابەتەکەی ترمانە ئەگەر باسی ئەوە بکەین بۆچی بەلای چەپا ڕاکات ئێمە لە ڕووی زانستیەوە هەمان شتمان هەیە کاتێک کە کەسێکمان ڕائەکات گۆڕەپان و مەیدان ئەکات لە کۆندا بەلای ڕاستە ڕای کردووە بەڵام هەستیان کردووە ئارام نییە ئەم کەسە بۆی هاتون توێژینەوەیان لەسەر کردووە کاتێک کە توێژینەوە لەسەر کردووە هاتون ئەم کەسە بە ئەم کەسانەی کە هاتون توێژینەوەکان بەلای ڕاستە ڕایان کردووە لە دوای هاتون بەلای چەپا ڕاکردنیان پێ کردووە لە ڕووی زانستیەوە بۆیان دەرکەوتووە دوو سانیە ئەسڵەن کەمتر هاتووە کاتێک کە بەلای چەپ ڕای کردووە بۆچی لەبەرئەوەی لەم کاتەیە سوڕی خوێنی مرۆڤ پێچەوانەی میلی کاتژمێرە ڕاستە. ئەمە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە سوڕی خوێنت بە باشتر چالاک بکەیت. دووهەمین لای ڕاست لای ڕاستی مرۆڤ کاتێک کە ڕاکەیت ڕوئیەی لای چەپمان باش بڵێن ڕاستمان باشترە بۆ بینینی شتەکان تاوەکو لای چەپمان کەواتە تۆ توانی کۆنتڕۆڵی ساحەکە باشتر بکەیت. ئەلکترۆناتی ناو جەستەمان پێچەوانەی میلی کاتژمێرە کاتێک ئەسوڕێتەوە ئەمە ڕووە زانستیەکەیە کە هاتوون بۆیە کەعبەی پیرۆزیش کاتێک کە ئەڵێ بەلای چەپا ڕاکە لەبەرە حساباتی ڕووە زانستیەکەی کردووە مرۆڤ باشتر وایە بەلای چەپا ڕاکردن بکات تاوەکو بەلای ڕاست کاتێ من ئەچم بۆ پارکی ئازادی باشتر وایە بەلای چەپمەوە سوڕانەکە بکەم سوودی زیاتر لێ وەرگرم تاوەکو بەلای ڕاستمەوە نا بەڵام ئێمە ڕۆشنبیری وەرشیمان کەمە ئەم بابەتە نازانین زۆر باشە لە ڕووی ڕۆژووە باشە ڕۆژوو گرتن ئێمە ئێستا لە ناو زانستە هەمانە ڕۆژوو گرتنمان هەیە ئەتوانی 24 سەعات هیچ هیچ نانێک نەخۆی ئەتوانی لە هەفتەیەکا دوو ڕۆژ بە ڕۆژوو بی کە ئەمەش لە سوننەتی ئیسلاما هەمانە و ئەتوانی ڕۆژووش بگریت بۆی مانگێک بەردەوام بی بۆچی مانگێک لە ئیسلاما ڕۆژوو گرتن دانراوە بەڵام ئەگەر بە شێوازێکی تەندروست ئێمە ڕۆژەکە بگرین بۆ نەکراوە بە 40 شەو 45 شەو لەبەرئەوەی ئێمە لە زانستی وەرزشیدا هەموو وەرزشێک هەموو جوڵەیەک کە ئیشی لەسەرەکەین تاوەکو مانگێکە لە دوای مانگێک جەستە تەکەیفەکات ڕاهاتنی لەسەرەکە سوود لەوە وەرناگریت بۆیە ئەمە بابەتێکی گرنگە وەرزشکردن ڕۆژوو لە ڕووی زانستیەوە دەست و چاو خۆش بێ بابەتێکی زۆر گرنگ حتمما لەگەڵ جەنابتا بەرنامەیەکی تایبەت بۆ ئەوە ڕێکەخەین ان شاء الله بەڵام دەوترێت قفڵ بین لە بەرنامەکەمان لە خولەکێک کەمتر چ ڕێنمایەک دەدەی لە کۆتایی بەرنامەکەدا بۆ خانمان کە ئیهتیمام بدەن بە وەرزشکردن؟ بەڵێ خانمانمان پێویستە بەوەی کە بەردەوام وەرزش وەرزشکردن بکەن ئەو کارەی کە هەیانە لە ماڵەوە ناچێتە ئەوەی کە پشتگیریەکی تەواو بێ بۆ وەرزشکردن تۆ چەنە ئەرکی کار و ماڵت لەسەر بێ ژیانی خۆشت یعنی ئێمە خۆی گەورە یەکەم شت ژیان جەستەتە ئەڵە جەستەت بۆچی بەکارهێنا چیت پێ کرد ئەو زانستی کە خوای گەورە پێی پێی بەخشیوی چۆن بەخشیت یانی ئەمە هەمووی لێپرسینەوەی لەسەرەکی لەوانە جەستەیە کەواتە بێ جەستەت بە تەندروستی بهێڵیتەوە بۆیە گرنگە لەسەر هەموو خانمانێک وەرزش بکات ئەگەر لە ماڵەوە بێت ئەگەر نزیک پارکێک بێت ئەگەر لە ماڵەکەی خۆیان بێتە دەرەوە بەڵام باشتر وایە پێڵاوی وەرزشی لە پیا بێت نابێ بە هیچ جۆرە یعنی پێڵاوەکانی ترەوە شیاو نییە بۆ پیاو بێت وا بۆ ئافرەت بێت بۆیە گرنگە. گرنگی بە خۆیان بن بە تەندروستیان بن بە وەرزشکردنیان بن چونکە ئێمە جیاوازی فیزیۆلۆجی و سایکۆلۆژیمان هەیە زۆر زۆر پێویستە بە وەرزشکردنە پڕکرێت سپاس بۆ دکتۆرە شنە زاهیر مامۆستای زانکۆ کە لەم تۆڕە بەڕێزم لەگەڵمانە زۆر بوو. سپاس سپاس بۆ بۆ خوا زانیاریەکانت. بەخێر سپاس سەرچاو سپاس. عزەتی.